عزیزان بسیجی. بە شەو لە تاران بوو، نانی بەیانی لە لوبنان دەخوارد، نوێژی نیوەڕۆی لە سووریا دەکرد و ئێوارەش لە عێراق بوو. ئەمە یەکێکە لەو پێناسانەی کە بۆ قاسم سولەیمانی فەرماندەی فەیلەقی قودسی سوپای پاسداران دانرابوو. دوو دەیەیە قاسم سولەیمانی ناوێکی دیاری ڕۆژهەڵاتی ناوەڕاستە و بەوە ناسراو بوو کە سنووری نەناسیوە و هاوشێوەی وڵاتەکەی خۆی سەردانی چەندین وڵاتی دیکەی کردووە. قاسم سولەیمانی فەرماندەی فەیلەقی قودسی سوپای پاسداران کە بەرەبەیانی 3 کانوونی دووەم بوو بە ئامانجی مووشەکی فڕۆکە بێفڕۆکەوانەکانی ئەمریکا و بەهۆیەوە گیانی لەدەستدا، بەرپرسیار بوو لە ڕەنگڕێژی سیاسەتەکانی کۆماری ئیسلامی ئێران لە ناوچەکەدا. قاسم سولەیمانی زۆربەی دەرکەوتنەکانی لەگەڵ خامنەیی بوو، لە زۆرێک لە دەرکەوتنەکانیشیدا تەنها دادەنیشت و گوێی دەگرت. خامنەیی بە شەهیدی زیندوو بانگی کردووە، هەروەها گەورەترین مەدالیای وڵاتەکەی، مەدالیای زولفەقاری پێ بەخشیوە. قاسم سولەیمانی بەسەر هەریەکە لە وڵاتەکانی عێراق و سووریا و یەمەن و لوبنانەوە کاریگەری هەبووە و خاوەن هەژموون و پێگەی تایبەتی بووە. سولەیمانی عێراقی بە جێی ململانێی خۆی و ئەمریکا دەبینی و کاریگەری دیاریشی بە سەر هەڵبژاردنەکانەوە بە گشتی و دروستکردنی حکومەتیش بە تایبەتی هەبوو. ڕۆڵی سەرەکی لە یەکخستنی نێوماڵی شیعەکان دەبینی، دەیویست حکومەت لە سەر دەستی ئەو پێک بێت نەک ئەمریکییەکان، کە زۆرینەی کاتەکانیش ململانێکەی دەبردەوە. هاوکات هەمووان کۆکن لەسەر ئەوەی کە بەشار ئەسەد بەهۆی هەوڵەکانی ژەنەڕاڵ قاسم سولەیمانییەوە نەڕووخا. سولەیمانی نەخشەڕێژی کارەکانی حکومەتی سووریای دەکرد و پلانی سەرەکی لە ڕووبەڕووبوونەوەی گرووپە چەکدارەکانی ئۆپۆزسیۆن دەبینی. هەر بەوەشەوە نەوەستا، بەڵکو چەندین گرووپی چەکداری لە عێراق و ئەفغانستانەوە هاوردەی سووریا کرد و بەهۆیەوە حکومەتی سووریای لە کەوتن پاراست. هەر ئەمەشە وای لە بەشار ئەسەد کردووە کە لە پاش مردنی سولەیمانی بڵێت چاکەکانی ژەنەڕاڵ قاسم لە بیر ناکەین. هەروەها لە لوبنان پێگەیەکی ڕاستەقینەی هەیە و لە ڕێگەی حیزبوڵڵاوە پلانەکانی جێبەجێ دەکات و بەرژەوەندیەکانی ئەمریکا دەکاتە ئامانج. سولەیمانی لە چاوپێکەوتنێکیدا باس لە جەنگی ئیسرائیل و بزوتنەوەی حیزبوڵڵای لوبنانی دەکات کە بە وتەی خۆی لە سەرەتای جەنگەکەوە تا کۆتایی لەوێ بووە. ئەو دەڵێت لە زۆرینەی شەڕەکاندا بەشدار بووە و دووقۆڵیی لەگەڵ حەسەن نەسروڵڵا لە هەر 33 ڕۆژەکەی شەڕدا پلانیان داڕشتووە. هاوکات حوسییەکانی یەمەنیش بە ڕێنمایی قاسم سولەیمانی دەستیان بە چالاکی کرد و زۆرینەی یەمەنیان کۆنتڕۆڵ کرد. لە دژی ئیسرائیل پشتیوانی بزوتنەوەی حەماسی فەڵەستینی و زۆرێک لە گروپە چەکدارەکانی فەڵەستینی کردووە. هەروەها لە شەڕی 22 ڕۆژەی غەزە و ئیسرائیل لە ناو جەنگەکە بووە و پشتیوانی حەماسی کردووە. قاسم سولەیمانی لە قەزای ئامرلی بەرگری کردووە. بەپێی ڕاپۆرتێکی لۆس ئەنجلۆس تایمی ئەمریکی، ئامرلی تاکە ناوچەیە کە بە سەرکەوتووانە دژی داعش وەستاوەتەوە و نەکەوتووەتە دەست ئەو چەکدارانە. ژەنەڕاڵ ئەمیر عەلی حاجی زادە فەرماندەی هێزی ئاسمانی ئێران دەڵێت، ئەو شەوەی کە شاری هەولێری پایتەختی هەرێمی کوردستان مەترسی لەسەر بوو، سولەیمانی و 70 لە پیاوەکانی بۆ پاراستنی هەولێر ڕۆشتن و دژی داعش وەستاونەتەوە. قاسم سولەیمانی چەندین گروپی چەکداری لە وڵاتانی دراوسێی ئێران دروست کردووە، لەوانە حەشدی شەعبی لە عێراق، حیزبوڵڵا لە لوبنان، بەسیجی جەماوەری لە سووریا، هەروەها فاتیمیون لە ئەفغانستان، زەینەبیون لە پاکستان، حوسییەکان لە یەمەن، جیهادی ئیسلامی لە فەڵەستین، حەیدەریون و چەندین هێزی دیکە. سولەیمانی کەسایەتێکی جیاوازی هەبوو و کەم دوو بێدەنگ بوو، زۆر کەم دەردەکەوت. لێکدانەوە و شیکردنەوەی جۆراوجۆر بۆ قاسم سولەیمانی کراوە. زۆرینەیان هاوڕان لەوەی کە سولەیمانی نەخشەڕێژی زۆرێک لە ڕووداوەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاستە و پارێزەرێکی باشی بەرژەوەندیەکانی وڵاتەکەی بووە. لەوبارەیەوە بەرپرسێکی پێشووی عێراق لە سەر سولەیمانی دەڵێت، ئەگەر 10 کەس لە ژوورێک دابنیشن و قاسم سولەیمانیش بێتە ژوورەوە، ئەوا لە گۆشەیەکی دوور دادەنیشێت و قسە ناکات، تەنها گوێ دەگرێت، بەڵام ئەو 10 کەسە هەموویان بیریان لای ئەوە. موئید داگات بەرپرسی پێشووی دەزگای مۆساد لە بارەیەوە وتوویەتی، ئەو لە هەر گۆشەیەک پەیوەندییەکی هەیە و من لە ڕووی سیاسییەوە بە کەسێکی زیرەک و وشیار ناوی دەبەم. دەیڤد پترایۆسی بەڕێوەبەری پێشووی دەزگای هەواڵگری ئەمریکا ناسراو بە CIA یش دەڵێت، شتێک کە من ئەتوانم لەبارەیەوە بیڵێم ئەوەیە کەسێکی زۆر بەتوانا و ڕاهێنراوە و دوژمنێکی شایستەیە. قاسم سولەیمانی خۆی و هەموو ئەو نهێنی و ڕازانەی کە هەیبوو بە مووشەکی فڕۆکە بێفڕۆکەوانەکانی ئەمریکا کوژران. پرسیارەکە ئەوەیە ئاخۆ دۆخی بەرژەوەندیەکانی ئێران لەو ناوچانەی کە سولەیمانی هەژموونی بەسەردا کردبوو چی لێدێت؟ ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام.